سێ ئەنجام هەیە. ئەنجامێکیان لە وێستگەکانی دەنگداندا ئێوارەی ڕۆژی دوانزەی پێنج بە راپۆرتی ئەلکترۆنی کەشتەکەی پێڵەن لە زمانی خۆماندا بەوە دراوە بە بریکایی سەرجەب لایەنە سیاسیەکان. ئێمە ئەو راپۆرتانەمان لایە و دەزانین دەنگەکان چییە و چۆنە. ئەمە تاوانە هەمووی دەنگی ساختەیە. ئەمە ئەنجامێک. ئەنجامێک تریان لەڕێی ئەو هەردیسکەوەی کە بێ ئێمەوە گەشتەوە. بەڕاستی ئەنجامەکان لە هەردیسکەکەیە لەگەڵ ئەنجامی راپۆرتی کاغەزی کە ئێوارەی دوانزەی پێنج وەرمان گرتووە جیاوازی هەیە، بەڵام جیاوازیشی کەم هەیە لە دواژە. ئەویش ئەنجامێکە بۆ خۆی براوردکاری هەیە، براوردکاریشمان کردووە. ئەنجامی سێم ئەو ئەنجامەیە کە لە دوای بژاردنەوەی دەستیوە دەستمان دەکەوێت. ئەمە پێویستی بە بەراوردە. بۆیە هەر بریکارێک ئەچێت بۆ هۆڵەکانی بژاردنەوەی دەنگدان، پێویستە فۆرمێکی لەبەردەست بێت. ئەنجامی ئەم لایەنی خۆی یەسەر جەملایەنەکان لە شیتەکەیە چەندە و لە هاردیسکەکەیە چەندە. تاوان ئەمە ناتوانیتەوە هەموو هێزگەکان، بەڵام عینە وەردەگری، نمونە وەردەگری. سامپڵ لەبەردەستە لە چەند وێزگەیەک بوون لە سەد وێزگە کۆمەڵی ئیسلامی چێشی کردووە. هاوڕێیانی تریش لە سەدان وێزگە چێکیان کردووە. ئەمەی کۆ دەکرێتەوە تەنسیقی تەواو دەبێت، ئەو ئەنجامانە بەراورد دەکرێت. ئێمە بەوە دڵمان خۆشە ئەو یاسایی کە هەموار کراوەتەوە فەرزی کردووە لەسەر کۆمسوێن تەنها بژاردنەوە نەکات، بەڵکو دوشتی گرنگی فەڵسکردووەکە کەمیان پەنجەمۆرە، پەنجەمۆرەکان هاوتا دەکرێت. بە پێی یاسایی کۆمسوێن نابێ نەتیجە ڕابگەیەنرێ هەتاوەکو تەتابووقی بەسمون نەکرێتە پەنجەمۆرەکان هاوتا نەکرێت. بەڵام کۆمسوێن ئەوەی نەکرد پێشێلی یاساکەی خۆی کرد ئەنجامی ڕاگەیان بەبێ وی ئەو بڕگەیە جێبەجێ بکات. ئێستا یاساکە فەرزی کردووە کە ئەبێ پەنجەمۆرەکان هاوتا بکرێت. کە پەنجەمۆرەکان هاوتا بکرێت، پەنجەمۆری یەکەم مافی خۆتە. کە پەنجەمۆری تۆ دووبارە بووە، پەنجەمۆری یەکەم و دوو هەمیشت بۆ ئەسرەتەواتە دەنگە ڕاستەقینەکە شەفەوتێت. ئەمە خاڵێکی دڵخۆشکەرە کە بۆ نەهێشتنی ساختەکایی وە هەنگاوی دووهەمی یاساکە ئەوەیە کە یعنی بڕگەی دووهەمی یاساکە ئەوەیە کە تەنها نابژێردرێتەوە، بەڵکو بارکۆدی ناو ئامێری چێکی دەنگدەکانیش ئەدرێ بە بریکاری لایەنە سیاسیەکانەوە. ئەو بارکۆدانی کە ئەو ڕۆژە کە دەنگی پێدراوە بارکۆدی ڕاستەقینەیە. بارکۆدەکە لەگەڵ پەنجەمۆرەکەیە هاوتایە. من وەک کە دەنگم داوە پەنجەمۆری تایبەتی خۆم هەیە، بارکۆدەکەشم تایبەتە بۆ پەنجەمۆرەوە. نابێ فۆرمێک لە سانیەکە لە دەقەیەکە دوو جار مەسەلەن دووبارە بێتەوە. ئێمە لامانە کە چێکمان کردووە سەدان فۆرم لە یەک دەقیقا داخل کراوە کە ئەمە ناگونجێت، چونکە هەموو دەنگدرێک سێ دەقیقی بۆ دانراوە، لە ماوەی سێ دەقیقە بتوانێت دەنگ بدات. کەوا بوو هەموو دەنگدانەکە یعنی دەنگی من لەگەڵ دەنگی تۆ جیاوازە. من سێ دەقیقە پێش تۆ دەنگم داوە و ئەوەش بێگومان دیاگە ئەم کاتێک چووە، کەسێک کاتێکی تر چووە. لەبەرەوە ئەوەی ئێستا لەبەردەستی ئێمەدا لە بەهە لە هەردیسکەکەیە سەدان فۆرم یەک بەرواری هەیە.